پەیام. صبي حسن، العب العب العب، يلا يا ولد يلا، ما يخالف، بطال. ياسر صافن علي يستلم. بده بلاد حياة مشي الماضي. يلعبون ضد برشلونه. ليش واقف؟ ليش؟ من حظك يقوم. عرفكم على هذا الشيء. والله جابوا. والله. الحمد لله، یاری کتاب توانین باشمان کرد، ئەوەی لە توانان بوو کردمان، بەڵام تر خۆ مەفقمان نەکرد و الحمد لله، انشاءالله تەعیزەکەینەوە لە ساڵی داهاتوودا بەزنی خوای گەورە. ئەوەی لەسەرمان بوو لەناو یاریگادا کردمان، بەڕاستی یان هیچ شتێک نەما لە زەختکردن، لە هەموو شتێکمان کرد، یان بەڕاستی هیچ شتێک نەمان نیکین. بەڕاستی ئەمڕۆ یاریەکی باشمان پێشکەش کرد، سواز بخوا ئەنجامێکی گەورەمان بردەوە، بەنجامێکی گەورەمان بردەوە. شەڵە لە یاریەکانی داهاتوو هەر بەم شێوەیە بەردەوام دەبین لەسەر ئەم ئەنجامە باشە.